ئازیزەکەم ئەگەر تۆ نوێژی زۆر ئەخوێنی قورئان ئەخوێنی تۆ زیکر ئەخوێنی بەڵام بەهرەی نابێت بەڵام نابێتە ئەو نورەی نابێتە ئەو فەرەحی کە لە دڵتا دروستی بکات پتە نابێتەوە وەکو ئەوە وایە تۆ خەریکی گەنم ئەەکەیتە ناو ئەمبارێک لە شوێنێکە لە دوکانێکە هەڵی ئەگری ئەمە تعبیری مۆلانایەکە لە مەسنەویە تۆزیحمان داوە لە ناو ئەو ئەمبارەدا مشک هەیە مشکێکی هاتیە هەر گەرمێک ئەخەی ئەیخوا هەر گەرمێک ئەخەی ئەیخوا هەر گەرمێکی تێ ئەخەی ئەیخوا یان دڵی ئێمە وەکو دیوێکی گەورە وایە کە 5 دانە دەلاقەی هەیە ئەم 5 دانە دەلاقن ئەم دڵە ئەشێ خاوێن بکرێتەوە ئەم عیبادەتانە ئەرکیان ئەوەیە ئەم دڵە خاوێن بکەنەوە تۆ دەلاقەکان هەر 5ەکەی کراوەتەوە و تۆزێکی و ڕەشەبایەکیش لە دەوروبەری ئەو دیوەدا لە حاڵی جەرەیانایە و ڕەشەبا ئەکەوێت و تۆز بەرزە بێتەوە و تویش جاڕووێک گسکێکت گرتووە بەدەستەوە مەکنەسەی کەهرەبایی وەکو برادرانی باشووروان ئەڵنیای مەڵن جاڕ و بەرقیەک گرت بەدەستیەوە و خەریکی دیوەکەت خاوێنەکەیتەوە خاوێن نەبێتەوە نابێتەوە دەلاقەکان بازن لە پێشوودا گەنم لە ئەمبارەکەدا کۆ ئەبێتەوە نابێتەوە چونکە مشکێک هەیە ئەیدزێ یاوە بە تعبیری مەولانە کوزیەکە ئەم قەلبی ئێمە ئەم لاشە ئێمە کوزیەکە عیبادەتی ئێمەش وەکو چۆڕەئاوێکە کە لە ناو کوزیەکەدایە ئەم کوزیە 5 دانە لولەی هەیە 5 دانە لولەی هەیە تۆ لە سەحرادا گوزەری پێ ئەەکەی ئەیبەی بۆ خۆی تەعالا چەنێک تۆز و چڵک و چەپەڵی و خاک و گرد و غوباری تێ ئەچێ ئەگەر ئێمە لە عیباداتمان بەهرە نابین یەکێک لە قەویترین و زۆرترین و بەرزترین بەڵگەکانی ئەوەیە چونکە ئەم حەواسە بەتایبەت ئەم سێدانە ناپارێزین چاو ناپارێزین دەم ناپارێزین و گوێ ناپارێزین ئەمانە تەئسیری مستەقیمیان هەیە لەسەر ئەو شتەی لە دڵی ئێمەدا ئەگوزەریە